اللە اکبر اللە اکبر اللە اکبر. لا الە الا اللە اللە اکبر. اللە اکبر وللە الحمد. بسم اللە الرحمن الرحیم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. اللە اکبر اللە اکبر اللە اکبر. لا الە الا اللە. اللە اکبر اللە اکبر وللە الحمد. ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام. اللە اکبر اللە اکبر اللە اکبر. لا الە الا اللە. اللە اکبر اللە اکبر وللە الحمد. والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان. اللە اکبر اللە اکبر اللە اکبر. لا إله إلا الله. الله أكبر الله أكبر ولله الحمد. اللە اکبر اللە اکبر اللە اکبر کبیرا والحمد للە کثیرا وسبحان اللە بکرە وئەصیلا. سەلام و ڕەحمەت و بەرەکاتی خوای گەورە بڕژێت بەسەرمانا. خۆشەویستان و ئازیزان، بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، سەلام و ڕەحمەتی خواتان لێبێ، جەژنتان پیرۆز بێ، تاعەتتان قبوڵ بێ، خوای گەورە دەرگای ڕەحمەت و بەرەکاتی خۆی بەسەر هەموو ئێمەیا واڵا کا ان شاء اللە، تاعەت و عیبادەتی لێ وەرگرتبین. هیوادارین هەموو ساڵێک خوای گەورە بە خێر و خۆشی ئەم موناسەبە پیرۆزە بەسەرمانا بگێڕێ ان شاء اللە. ئامادەبووانی خۆشەویست، وەکو هەمیشە لە کەرکوکی بابە گوڕگوڕەوە لە خزمەتی ئێوەی خۆشەویستین لە ئەڵقەیەکی تایبەتی بەرنامەی جەژنە پیرۆزە. ئەمڕۆ لە خزمەتی کۆمەڵێک مامۆستای پایەبەرز، کۆمەڵێک خۆشەویست و کۆمەڵێک کەسایەتی بەناوبانگی ئەم شارە ئازیزە لە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست ئەبین. ماوەی داهاتوو بە کۆمەڵێک قسەی خۆش و سروودی خۆش و کۆمەڵێک بابەتی ڕەنگاڵە و ڕەنگین لە خزمەتی ئێوەی بینەری ئازیز ئەبین کە هەمیشە شایستەی جوانترین و باشترینن. ئازیزان و خۆشەویستان، سەرەتای بەرنامەکە وەک ئەوەی کە بینیتان کۆمەڵێک چەند ئایەتێک لە قورئانی پیرۆزمان خوێند و جەژنە پیرۆزەمان لە پێکرد بۆ ئێوەی خۆشەویست. دەچمە لای یەک بە یەکی میوانەکان و بەخێریان ئەهێنم. هەموو لایەک بەخێر بێن. سەرسەر و سەرچاوان جەژنتان پیرۆز بێ. خوای گەورە تاعەت و عیبادەت لە ئێمەش و لە ئێوەش قبوڵ بکا ان شاء اللە. هەمیشە ساغ و سەلامەت بن لە کەرکوکی گەرم و گوڕەوە. دووبارە بەخێر بێن. بەڕێزان و خۆشەویستان سەرەتا دەچمە لای میوانی زۆر ئازیز و خۆشەویست هەموو میوانەکان من حەزم لێیە وەکو هەمیشە لە بەرنامەکان ئاماژەم پێ کردووە لە زاری خۆیەوە بیناسین و کورتەیەک لە ژیانی خۆی و ناوی خۆی بۆ ئێوەی خۆشەویست بخاتە ڕوو لە میوانی زۆر بەڕێز و خۆشەویست کاک خالیدەوە دەستی پێەکەم کاک خالید گیان ئەگەر بکرێ خۆت بناسێنیت و جەژنە پیرۆزەیەک بگەێنی بە بینەران. دەستتان خۆش بێ پێشەکی پیرۆزبایی جەژنی مانگی ڕەمەزان لە بینەرانی ئازیز ئەکەین و بەخێراتن و میوانداری جەنابتان ئەکەین لەم خانەقا موبارەکە خانەقای سەید ئەحمەد و پێخۆشحاڵین بەم بۆنە پیرۆزەوە ئەم ئاهەنگە بگێڕین و خوا لێمانی قبوڵ کا ان شاءاللە. بەندە ناوم خالید عەلی مورادە بە خالید جاف ناسراوم هەر لەم شارە شاری کەرکوک لە دایک بووم. بەخێر بێی سەر سەر و سەر چاوان. سوپاس دەکەین لە ساڵی 1962 ئێستاش فەرمانبەرم لە ئەوقافی کەرکوک و سوپاسی هەر بە بێوەی هەر بە بێوەی ان شاء اللە. ئازیزان و خۆشەویستان دیارە ئێمە ئەمڕۆ بەرنامەی تایبەتی جەژنە پیرۆزە لە شاری کەرکوکین لە مزگەوتی گەورەی شاری کەرکوک لە مزگەوتی خانەقای سەید ئەحمەدین و ئەو میوانە بەڕێزانەی کە لێرە ئامادەن بە سوپاسەوە ئەحیای ئەم شەوە پیرۆزە ئەکەینەوە. لێرەوە من سوپاسی هەموو ئەو خۆشەویستانە ئەکەم، هەروەها سوپاسی دیوانی وەقفی سوننی ئەکەم لە شاری کەرکووک، بەڕێز بەڕێوبەری بەڕێوبەرایەتی وەقفی سوننی کەرکووک کە ئامادەسازی و ئامادەکاری بۆ بەرنامەکانی مانگی ڕەمەزان و بەرنامەی جەژنە پیرۆزەش کردووە، ماڵی ئەویش ئاوا بێ. زۆر سوپاس بۆ وەقفی سوننی لە کەرکووک. کاک خالید جەنابت جێدەستت دیارە لە بواری شیعر و لە کۆمەڵێ مەسائلی عیرفانی. من دەگەڕێمەوە لای جەنابت بۆی کۆمەڵە شعر و ئەوانەمان بۆ بخوێنیتەوە، بەڵام حەزەکەم پێشتر بچمە لای جەنابی مامۆستا شێخ حسێن، ئەویش لە زاری خۆیەوە خۆیمان پێ بناسە. هەرچەنە ئەو پیاوە خۆی ناسراوە ماشەڵا جێدەستی دیارە و بەسمەیەکی منەوەر و موبارەکی هەیە هەم لە پێگەیاندنی کۆمەڵێک قوتابی و مامۆستا لە ئەم شارە خۆشەویستە هەم لە بوارە عیرفانەکەش. مامۆستا شێخ حسێن بەخێر بێن. سەلامەت کا یا ڕەبی، سەرچاوت خۆش بێ، سەرت خۆش بێ، دەمت خۆش بێ، خوا سەلامەتت کا. من وا نیم وەکو جەنابت باسمەکەی، ئەوە لوتف خۆتە. من ناوم حوسێن شێخ عومەر شێخ ساڵح بەرزنجی، شێخ ساڵح موجاهید مەشهوور بووە کە باپیرم بووە، لەگەڵ ئەم سەید ئەحمەد خانەقا و شێخ مەحموودا چوونە بۆ غەزای شوعەیبە و ئێستا من لە کەرکووکم، ئیمام و خەتیب بووم و مودەڕیس بووم و لە 73 و 74 سەرۆکی یەکێتی نووسەرانی کەرکووک بوومە و ئیستا خادیمی شەعبم و میللەتم و موسوڵمانانم لەم شارەیە بچووکتانم و ئیتر ئەوەیە و بەڵام بە بۆنەی جەژنەوە کە ئەڵێی جەژنە شیعرێکی عەلی کەماڵ باپیر ئەمە لە دەم خۆیەوە بیستم لە مەجلیس دانیشتبوو لێرە فەرمووی شێخ مەحموود کە بردیان ئەسیریان کرد و هاتەوە گەی بۆ کوێت لە کوێت خەڵک لێرەوە جەژنەی قوربان بوو بەرقیان بۆ ئەکرد وتی ئەویش من هاتن لامتیان عەلی فەنی پیانەوت عەلی فەنی تۆش بەرقیە بکە چی نووسی بوو بۆی؟ وتی، جەژنی کەسێ پیرۆزە کە سەربەست و حوڕ بژێ، پابەندی دەستی غەیرە نەبێ چەشنی کوڕ بژێ. کوردی هەژار ئەسیری دەستی غەیری جەژنی چی؟ بڕۆ بگرێ بۆ خۆت تۆ سەر بە قوڕ بژێ. ئەرێ کە ئەمە گەیە دەست شێخ مەحموود خوڕ خوڕ عەسر لە چاوی هاتە خوارە وتی بە خوا ڕاست دەکا میللەتەکەم دەربەدەر من خۆم دوورە وڵات وەزعمان خراپ ئەمە جەژنی چی ئێمە لێرەیە ئێمە ان شاء اللە داوا ئەکەین لە خوا ئەم جەژنە بگێڕێ بە خۆشی و بۆ وڵاتمان و بۆ خۆمان و بۆ هەموو موسڵمانان لە دنیایا ان شاء اللە. ئامین ان شاء اللە بەخێر بێنەوە سەر سەر و سەر چاوان ماڵتان ئاوا بێ کە بەدەم بانگهێشتەکەمانەوە هاتن سوپاستان ئەکەین. دەچمەوە لای مامۆستا سەید محەممەد جەنابی مامۆستا سەید محەممەد بەخێر بێی دووبارە جەنابت ماندووەکەین ئەوە لە ڕەمەزان هەر ماندوو بووی لەگەڵمان ئەوە لە جەژن هەر ماندوومان کردویتەتەوە بەس دەنگت خۆشە ئیتر ئێمەش حەزمان لێ هەمیشە لە خزمەت تا بین و گوێی بینەران و بیسەران ئاو بدەی بە دەنگە خۆشەکەت. خوای گەورە پاداشتی خێرت بداتەوە و پەیامی جەژنە پیرۆزەت بگەیەنە. پیرۆزبایی جەژنی ڕەمەزانی پیرۆز لە هەموو سەرجەم خەڵکی عێراق و کوردستان و شاری کەرکوک ئەکەم بە هیوای ئەوەم خوای گەورە بۆ خاتری ئیسمی ئەعزەمی خۆی ئەو وەزعەمان بۆ چاک بکا و ئەمن و ئاسایشی ناو وڵاتمان بەرقەرار کا یا رب العالمین بە خۆشی و سەلامەتی بۆ هەموو لایە. ئامین یا ڕەبی بەخێر بێن سەر سەر و سەر چاوان هەروەها ئەو پیاوە بەڕێزانە حەزەکەم لە زاری خۆتەوە بیان ناسێنی من بە ناوی ئەوانەوە جەژنە پیرۆزە لە هەموو خەڵکی کوردستان ئەکەم جەنابی کاکە شێخ بەشدار بەرزنجی و موئمین خزمەتکارت و موسلیم خزمەتکارت ساداتی جەباری و کاکە سەی محەمەدی برازام ئەویش هەر جەباری بەشداری ئەکەن لە نێو ئەم بەخێر بێن جەژنیشتان پیرۆز بێ دێمەوە لای جەنابی مامۆستا سیروان. مامۆستا بەخێر بێن سەرچاوم پێشنوێژ و وتارخوێنی مزگەوتی خانەقا مایکەکە با بۆ جەنابت بێ و ئەگەر بکرێ جەنابت هەم جەژنە پیرۆزە بگەیەنی هەم کورتەیەک لەسەر ئەم مزگەوتە جوانەمان بۆ بگێڕیتەوە کە من خۆم یەکێک بووم لە قوتابیانی ئەم مزگەوت و مەکتەبە موبارەک و پیرۆزە بۆ ماوەی شەش ساڵ من لێرە تەلەبەی مەدرسەی دینی بووم لەژێر دەستی کۆمەڵێک مامۆستای ئایینی و مامۆستای پایە بەرز خوای گەورە دەرەجاتیان عالی کا ئەوانەی وەفاتیان کردووە و ئەمڕۆ من کە هاتم بۆ مزگەوتەکە ئاوا جۆرێک لە یعنی وەزێکم بۆ دروست بوو کە بە یادی جاران و ساڵی نەوەدەکان کە من لێرە تەلەبە بووم فەرموو جەنابی مامۆستا. سەرەتا بەخێر بێن بە ناوی خوای گەورە و میهرەبان بە بۆنەی جەژنی ڕەمەزانی پیرۆزەوە پیرۆزبایی خۆم ئاراستەی موسڵمانانی شاری کەرکوک و کوردستان و عێراق دەکەم. وە هەروەها سڵاو و ڕێزم بۆ بینەران و بیسەرانی کەناڵی پەیام و بەڕێزتانیش زۆر بەخێر بێن بۆ خانەقای سەید ئەحمەد. دیارە خانەقای سەید ئەحمەد لە شاری کەرکوک ئەم خانەقایە لە ساڵی 1778 لە دامەزراوە بۆ شێخ قادری سوور. ئەم شێخ قادری سوورە کوڕی شێخ ئەحمەدی سەردارە بە نەسەب بەرزنجەن، هەروەها شێخی تەریقەتی قادری و نەقشەبەندین. شێخ قادری سوور کە هاتۆتە کەرکووک، دیارە سەرەتا لە گوندی سەرگەڵووە بەرەو کەرکووک هاتووە، لێرە نیشتەجێ بووە، ئەم خانەقایە بۆ دروست کراوە. بەردەوام بووە ئیرشاد و ئامۆژگاری مسوڵمانانی کردووە لێرە تا ساڵی 1860 کۆچی دوایی کردووە. لە پاشان شێخ حوسێنی کوڕی هاتۆتە جێنشینی بووە و ئەوش بە هەمان شێوە لەسەر رێچکەی باوکی ئیرشاد و ئامۆژگاری مسوڵمانانی کردووە و و یەکێ بووە لە مودەڕیسەکانی مەدرەسەی خانەقا لە سەردەمی عوسمانلی. بەڵێ. دیارە ئاماژەت پێ کرد بەڕێزت کە یەکێکی لە قوتابیەکانی ئەم مەدرەسەیە. بەڵێ بە شانازیەوە. بەڵێ. دیارە لە سەردەمی عوسمانلی ئەم خانەقایە مەدرەسەی هەر لێ نەبڕاوە. بەڕێوبەری ئەم مەدرەسەیە مامۆستا مەلا عەلی حیکمەتی سیامەنسووری بووە، مەعلوومی مامۆستایانە و هەروەها مامۆستا شێخ حوسێن کە باوکی سەید ئەحمەدی خانەقایە، یەکێکە لە مودەڕیسەکانی ئەو مەدرەسەیە کە لە خانەقا مودەڕیس بووە. تا ساڵی 1889 وەفاتی کردووە شێخ حوسێن، لە پاشان سەید ئەحمەدی خانەقا دەبێتە جێنشینی باوکی، خانەقاکە دەباتە ڕێوە. لە ساڵی 1868 لە کەرکوک لە دایک بووە، جەنابی سەید ئەحمەد خوێندنی ئایینی خوێندووە لە خزمەتی مامۆستا مەلا عەلی حیکمەتی سیامەنسووری و لە خزمەتی مامۆستا مەلا مستەفای ژێ و باقی زانایانی ئەو سەردەمە، بەردەوام ئیرشاد و ئامۆژگاری خەلکی کردووە و بە زۆری نانی خەلکی داوە و خزمەتی هەژار و لێقەوماوانی کردووە و ئیتر دیارە باسەکە دوور و درێژە من لێرە جارێ. دەستان خۆش بێ خوای گەورە پاداشتان بداتەوە جەژنی ئێوەش پیرۆز بێ دووبارە سپاس دەکەم بەخێر خوای گەورە پایەدارتان کا ئینشاءاللە مایکەکە گێڕینەوە بەرەو ئەو لا و کاک سید عوبێد جەباری بە سید پشتیوان عەفوەن سید پشتیوان جەباری بەخێر بێن سەرچاوان کاک سید پشتیوان بەخێر بێن سەرچاوان دووبارە هیوای سەرکەوتنتان بۆ خوازین پەیامی جەژنە پیرۆزەی خۆتان بگەێنن بە ئازیزان و خۆشەویستان. زۆر سوپاس. هەروەها خۆشتان بناسێنن. سەرەتا زۆر بەخێرهاتنتان ئەکەین بۆ شاری کەرکوک، شاری کوردان. زۆر سوپاس. شاری زانایان، شاری سادات، شاری عیلم و عیرفان. یاخوا بەخێر بێن سەرچاوەکانمان. زۆر سوپاس دەکەین. من سەرەتا جەژنە پیرۆزە ئاراستەی هەموو موسڵمانانی جیهان ئەکەم. بەڵێ. و موسڵمانانی ئێراق و کوردستان بە تایبەتی و بە تایبەتی تر شاری کەرکوکی خۆشەویست. هەر ساغ بن. سوپاستەکەم من پشتیوان کوڕی سەی عەبدولڕەحمانی. سەید ئەحمەدی سەید ئەمینی جەباریم خەریجی شەریعەی ئیسلامیم با بڵێین بەڵێ. ئێستەش تەلەبەی ماستەرم لە بەغداد. بەخێر بێن سەر چاوان خوای گەورە پاداشتی خێرتان بداتەوە. بەڕێزان و خۆشەویستان ئێمە ئەمڕۆ دووبارە دەمەوێت ئاماژە بەوە بکەمەوە کە لە شاری کەرکووکین شاری گڕ و گڵپە شارە ماندوو نەناسەکە بۆ ئەوەی جەژنە پیرۆزە لە ئێوە بکەین لەم شارەوە بە هیوای ئەوەی خوای گەورە تاعەت و عیبادەتی ئەو مانگە پیرۆزەی لێ قبوڵ کردبێتین ان شاء اللە. کاک سەید محەمەد شتێکمان پێشکەش کە بە مناسەبەی ئەم جەژنە پیرۆزەیە و دڵمان ئاو بدەرەوە دووبارە و نازانم چیت ئامادە کردووە بۆمان. هەر بژیت زۆر سوپاس دەکەین. من بە قوربانی ڕەسول بم یادی بە دڵ ئەدا سەبوور خودا بڕژێنە بەسەریا سەلاتی حەق سەلامی نوور. کە ناوی دێتە سەر زارم دڵ بەرگی خۆشی ئەپۆشێ گیان موحەممەد ئارامی میوانی دڵم و خەمیش لە خۆی ئەکا بە دوور دڵ لە لاشەم دەرئەهێنم وەکوو مردوو ئەینێمە گۆڕ. ئەگەر بێت و لە دژی ئەو تەنها جارێ بکا خطوو من بە عەشقی ڕەسوولەوە بۆ دونیای ڕۆشن ئەڕوانم تا لە ڕۆژی قیامەتدا لە لای خودا ببم ڕسوول تکا ئەکەم شاهی شاهان ئەی تاکە پەنای قیامەت لە ڕۆژی نەفسی نەفسیدا ماتی شاد بکە بە حوزور کەرکوک مەسکەنی سادەت جێگەی زیکر و سەلاوەت کەرکوک مەسکەنی سادەت جێگەی زیکر و سەلاوەت لە هەموو کۆچە و بانێ سۆز و دەنگی موناجەت سۆز و دەنگی موناجەت ئای کەرکوک شاری پیاو چاکەن شوێنی برایەتی قەومەکەن کەرکوک شاری پیاو چاکەن شوێنی برایەتی قەومەکەن سەلام لە گشت لایەکیان خوا حفز کا هەموویان خوا حفز کا هەموویان کەرکوک مەسکەنی سادەت جێگەی زیکر و سەڵاوەت کەرکوک مەسکەنی سادەت جێگەی زیکر و سەڵاوەت لە هەموو کۆچە و بانێ سۆز و دەنگی موناجات سۆز و دەنگی موناجات کەرکوک تۆ لە دڵمانی جێی زین العابدینی کەرکوک تۆ لە دڵمانی جێی زین العابدینی ئوجاخ و شەڕەف دینی مەقام عەکاشەی جوان مەقام عەکاشەی جوان کەرکوک مەسکەنی سادەت جێگەی زیکر و سەڵاوەت کەرکوک مەسکەنی سادەت جێگەی زیکر و سەڵاوەت لە هەموو کوچە و بانێ سۆز و دەنگی موناجات سۆز و دەنگی موناجات. تەکیە و مزگەوتی زۆرە خەڵکەکەی جۆرە و جۆرە تەکیە و مزگەوتی زۆرە خەڵکەکەی جۆرە و جۆرە خزمەت ئەکەن بە نۆرە بۆ بەرزی دین و ئیمان بۆ بەرزی دین و ئیمان. کەرکوک مەسکەنی سادە جێگەی زیکر و سەڵاوات کەرکوک مەسکەنی سادە جێگەی زیکر و سەڵاوات لە هەموو کوچە و بانێ سۆز و دەنگی موناجات سۆز و دەنگی موناجات. کەرکوک ئێستا لەم دەمە چەند مەدحی کەمەر کەمە کەرکوک ئێستا لەم دەمە چەند مەدحی کەمەر کەمە شەوان جومعە و پێنجشەمە زیکرە و قەسیدە و قورئان زیکر و قەسیدە و قورئان. کەرکوک مەسکەنی سادە جێگەی زیکر و سەڵاوات کەرکوک مەسکەنی سادە جێگەی زیکر و سەڵاوات. لە هەموو کوچە و بانێ. سۆز و دەنگی موناجات سۆز و دەنگی موناجات. هەزارهەزار سەلەوات لەسەر فەخری کائینات هەزارهەزار سەلەوات لەسەر فەخری کائینات جەدی نعێم و سەعادەت ڕووناکی ئەرز و ئاسمان ڕووناکی ئەرز و ئاسمان. مەسکەنی سادەت جێگای زیکر و سەلاوەت کەرکوک مەسکەنی سادەت جێگای زیکر و سەلاوەت لە هەموو کوچە و بانێ سۆز و دەنگی موناجات سۆز و دەنگی موناجات. یاخوا بەخێر بێنەوە ئەمە حەقی ئەوەیە ئێستا نوقڵێکتان بەمێ ماندوو بوون یاخوا بەخێر بێنەوە. سەر هەردوو چاومان زۆر سوپاستان ئەکەین. کاک خالید گیان مایکەکە بگەڕێتەوە بۆ جەنابت شعرێکی خۆشی جەژنانەمان بۆ بخوێنەرەوە خۆ تۆ ناکری هەر ئاوا دانیشیت و بە بێدەنگی چۆنە بێ گلەییمان لێت هەیە. قوربان ئەمڕۆ دوو شاعرم ئامادە کردووە بیکەمە دیاری بۆ بەرنامەکە. بەڵێ. یەکێکیان شێخ نەجمەدینی سابرییە، ئەوە ئێمە لە کەرکووک هەمیشە شعرەکانی خوێنین و. من ئاگادارم. باپیری مامۆستایە و. ئاگادارم لە سۆشیال میدیا لە فەیسبووک بە تایبەت کۆڕێکی زۆر منەوەر و موبارەک ئەگێڕن دانیشن نازانم شەوانی پێنجشەممەیە جومعەیە شتێک لەو بابەتەیە کۆمەڵێک شعر ئەخوێننەوە و شوێنێکی فۆلکلۆریشتان ئامادە کردووە ئەوە لە کوێ مامۆستا شێخ حسین؟ مایکەکەی. جا هۆدەی هینە هۆدەیەک لە قوڕ کراوە و یانی فۆلکلۆرە ئا لەوێ دامان ناوە ناو جا لەوێ شعر و شتە خوێندنەوە. پێ ناوی نراوە ماڵی سابیری. جا ئەبێ ڕۆژێک دەعوەتمان کەن ئێمەش بێین لەوێ. بکل سرور بکل سرور ئەرێ وەڵاهی زۆر دڵخۆشین زۆر دڵخۆشین ان شاء اللە. بەڵێ مامۆستا خالید گیان. ئەوی تریش دیوانی ڕەنجوریە چەند شعرێکم هەڵبژاردووە دیوانی ڕەنجوری باش. پێم خۆشە ئەو کاتەی ڕەنجوری لە ساڵی 1750 لە دایک بووە لە کەرکوک و لە ساڵی 1810 هەنێک ئەڵێ لە نۆ وەفاتی کردووە یانی تەقریبەن 200 و قسوور ساڵ پێش ئێستا ئەو کاتە زمانی سادەگۆیی کەرکووک زمانی تەقریبەن گۆران بووە. بەڵێ. جەنابی مامۆستا زیاتر شارەزایە. گۆران بووە و یا وەکوو زمانی زەنگنە. باش. جا پێم خۆشە نامە گۆڕینەوەیەک هەیە لە نێوانی ڕەنجووری و وەلی دێوانە. باش فەرموو. جا وەلی دێوانەش خۆی ئەگەر بە ڕوقعەی جوغرافی بێ ئەویش هەر کەرکووکییە خەڵکی عەشیرەتی گێژە. لێرەیا ئەڵێ بێوەی یەکتریشیان بینیبێ. باش. نامەی ڕەنجووری بۆ وەلی دێوانە. باش. تەبعەن هەمووی ناخوێنمەوە لەبەرئەوەی زۆرە. ئەڵێ میرزای خاس خەیاڵ، میرزای خاس خەیاڵ، میرزای خوڵاسەی خاسەی خاس خەیاڵ، دانای دڕشوناس کان کۆیی کەماڵ، سەڕاف بێ لاف با خەبەر جەحاڵ، شوعەرای سینە ساف گەنجینەی ئەبیات، بەیت و فەرد شیرین شێخ سەعدی سیفات. جا نۆشیمنە جای جامی جەوهەربار، جەواهیر فرۆش سەرچەشمەی ئەشعار. زام زەدەی هیجران دڵ کوڕەی شەرار، ئەی حەرفەواتم جەلاد بۆ ئیزهار. لە شوێنێکیش ترا ئەڵێ. بەڵێ میرزای خاس عاقیبەت وە خەیر، تۆ جەبارەی من هیچ نەداری سەیر. هیچ نمە پرسی جارێ جە جەستەم، جەستەی پەشێو حاڵ سەر تاپا خەستەم. ئومێدەن میرزا من بەعد الایام، نامەی ئینشای تۆ کەم نە جۆ و جەلام. ئەمجا ئەڵێ ڕەنجووریم ڕەنجوور ماجەرای دنیام، پەی جەواب نامەی فەردت چەمەرام. لێرەیا وەلی دێوانە وەڵامی ئەداتەوە ئەڵێ. مەولای لاڵ شوناس مەولای لاڵ شوناس هەیاسی دڕناس ئەسڵ و نەسەب خاس نەژاد پاکان نیزامی قیاس فیردەوسی توسی جامی موڵک جام خاقانی خەیاڵ ئەنوەری ئەیام. ئیتر ئەمە ئەڕوا ئەڵێ سەعدی سوخەن دان یانی قسەزان بەحری مەعانی. حافزی شیراز سایبی ثانی. لەبەرئەوەی یەکتریان نەبینیوە. لە ئاخیری لە کۆتایی شعرەکەیا شتێکی جوانە دەرەبڕێ ئەڵێ، کەلامت سەرمەشق ئینشای زەینمەن نامت بینایی هەردوو عەینمەن. لا تشبیه چون وەیس ڕموودەی ڕەسووڵ. لێرەیا حەزەکەم ئاماژە بە شتێ بکەم. کاتی خۆی وەیسی قەرەنی ڕەحمەتی خوای لێ بێ. پێغەمبەری نەبینیوە صلی اللە علیە وسلم، هەردووکیان زۆر یەکتریان خۆشویستووە. لێرەیە ئەم تەشبیهە بەوە ئەکا ئەڵێ لا تشبیه چون ویس رمودەی رسول هەر هامنە تحصیل وصلت کەم وصول نەوا بواچی نەوەکو بڕۆی جەو زامن دووریم دێوانەم بەندەی مەولای ڕەنجووریم. اللە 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 یاڕەبی دەست و چاوت خۆش بێ. جەژنەکەت کردین بە دوو جەژن بە تایبەت کە باسی وەیسی قەرەنی ئەکرێ من لەگەڵ ئامۆزا سەید محەممەدا مەجلیسێکی خۆشمان گێڕامە پێش ئێستا باسی حادیسەیەکی کرد کە واقعەیەکی زۆر خۆش بوو گێڕایەوە بۆمان لەسەر وەیسی قەرەنی وەلحاسڵ دەست و چاوت خۆش بێ زۆر سوپاس دەکەین مامۆستا شێخ حسین جەنابت لە دێر زەمانەوە دەمێکە لەگەڵ مامۆستایانی ئاینی ئەم شارە، لەگەڵ پیاوچاکان، لەگەڵ ڕیش سپیانی ئەم ناوچەیە بە گشتی دەستێکی باڵاتان هەیە لە کۆمەڵێک مەسائلی مەجلیس گێڕان، سوڵحی عەشائیری، کۆمەڵێک بابەتی گەرموگوڕ. ئینجا جەنابت پێم وابێ عومرێکیشت هەیە ماشەڵا موالیدی چەنی مامۆستا شێخ حسین؟ نایلێم کاکە وە سڕ. جا ئەبێ بیڵێی چۆن؟ بەرێ. ئینجا تۆ شتێکمان پێ بڵێ با بزانین تەمەنت چەنە بێ قەزا بی. وەڵاهی من. مایکەکەت مایکەکەت با. تەمەنم هەرچەنێ بێ بەس لە خزمەت ئەو مامۆستایانە بوومە ئایا دەرسم لە خزمەتیانە خوێنووە یا وەکو جەنابت وتەنی لە مەجلیسی سوڵحا لە مەجلیسی دانیشتنە لە هەموو شتێکا بەڵام من چوارخشتەکیەکم هەیە حەزەکەم پێشکەشتانی بکەم ئەویش وەخت خۆی وتومە. پێمان خۆشە. کەرکوک گەر دڵە یا ئەگەر قودسە. بەڵێ. وەرە بیبینە حاڵی بپرسە ئەم شاری کەرکوکە. کەرکوک گەر دڵە یا ئەگەر قودسە وەرە بیبینە حاڵی بپرسە. شارێکە نەخۆش بێ هێز و زامدار گەر وا بمێنێ زۆر جێگەی ترسە. ئەمە شاری کەرکوک کە جاران ئەم خانەقایە پێیان وتە سەفارەتی کورد لە کەرکوکە. بەڵێ. ئەوەنە خەڵک هاتووەتە ئێرە، ئەوەنە سوڵحی تیا کراوە. جارێ من گەورەترین موشکیلە کە حەل بووە، ئینگلیز کە هاتەتە ئێرە، ئەم سەید ئەحمەدی خانەقا ئەم مەکتەبەیە کە ئێستا مەکتەبەیە سەید ئەحمەد بووە، دایان بڕیە و کردیانە مەکتەبە عامە، خوا عەفوو کا یەک یەک بەڵێ. کتێب ئەکریان دەکرد بەڵێ کتێبخانەی گشتی ئیستاکێ بەڵام ڕەغمە ئەوەیش سەیدیان نەفی کرد و پاشەوە کە گەڕایەوە سەید لە 41 حرەکەی ڕەشید عالی بوو معلوم جەنابتان بۆ کام وڵات مام هەر لە عێراق بوو لە بەغدا و بەڵێ لە بەغدا و بەسرا بەڵێ لە بەسرا دەوێ عینی دوێخانی دانا نەفی بوو لەوێ هەموو ئەشرافی بەغدا و نوقەبا ئەهاتنە لای عەینەن مەسرەفی ئەکرد و دوێخانی هەبوو و دیوانی هەبوو خەڵک ئەچوونە خزمەتی. ئەنجا کە گەڕایەوە لێرە لە 41ا ئینگلیز خراپەی لەگەڵا کرد. ئینگلیز ئەڵمان ئێرەی گرت. حەرەکەی ڕەشید عالی چی بوو؟ ئەڵمانی هێنا تەبعەن ئینگلیزەکانیان دەرکرد. لە ئەم سەرای ئێرە بوون. سەرای. ئەم سەرایە سەید ئەحمەد کولی کەسێک بەیانیان هاتە حاکمەکان متەسەریف پێیان وت متەسەریف بۆ محافز ئەلێرەوە قاپیەکە بوو بە ناو سەرا ئەلێرە قاوایان ئەخوارد لای سەید ئەحمەد و ئەچوونە ژوورەوە بۆ ژوورەوە بەڵێ ئەمە تاریخە پیاو بیزانێ. ئەمە زۆر دەمێکە. بەڵێ زۆر دەمێکە هەروەها بووە. ساڵەکەیت بیرە؟ ئینجا ئەمە لە 41 ئاینەکەی ڕەشید عالی کە من عەرزانەکەم لە 41 بوو. باش. 41 ئینگلیز ئەڵمانەکان هاتن ئینگلیزەکانیان گرت هەمویان کەلەپچە کرد چاپمەن و لاین و کێو لە شەریکە بوون ئەمانە هەمویانیان چکین کرد و حەبسیانیان کرد لێرە وتیان ئەیان نێرین بۆ ئەڵمانیا متەسەریفێک لێرە هەبوو نەختێک ترسنۆک بوو عەقڵ شین بووتی بۆ خاتر خوا پیاوی عاقڵ و دەتەوتیان لە سەید ئەحمەد خانەقا بۆ لاوە کەس نییە هات وتی سەید بگە پێم وەڵا سەیدیش وتی تەرجمانێ پیاکەن بە ئەڵمانەکانی وت، ئیسە ئێوە بۆ عەزیەت ئەخۆن ئەوەنە تەکلیف و بە تەیارە و ئەم ژن و ماڵ و ئافرەتەکان ئەبەن و ئێمە خۆمان خۆ حکومەتین ئێمە لە ئێوە زیاتر ڕقمان لە ئینگلیزە با لێرە حەبسیان کەن لە حەبسمان هەیە ئێمە حەبسخانەمان هەیە وتیان وەڵایی خۆ چتێ باشە ئەلێرە ئینگلیزەکانیان حەبس کرد ناو ئەم سەرایە سەید ئەحمەد لەبەر ئەوەی بزانە ئەوان خراپەیان لەگەری کرد نەفیان کرد ئەرزەکەیان لێسەن ئەم ئێوارە و بەیانی و نیوەڕۆ سێژەمە خواردنی بۆیان ئەنارد. لێفە و دۆشەکی پاکی بۆیان ناردە ناو سیجن. ئەمە ئیتر وابوو هن حەرەکەی ڕەشید عەلی زۆر دەوامی نەکرد کە هاتەوە و دەرچوو ئەوانە وتی ئەمە شایەتحاڵ سێ کەس. سەی محەمەد ئەیناسێ، سەی شێخ حوسێن جەباری، شێخ حەبیب تاڵەبانی، مامەیە من، هەموویان ئەلێرە بووین، هەر ناو خانەقا سەیرمان کرد، سێ و چوارێ لە ئەنگلیز هاتن، چاپمەن و لاین و ئینەکان شەریکە و ئەوانە هاتنە لای سەید ئەحمەد، ئەلێرە دانیشتن، تەحیەی هینیان کرد، شەپقەکانیان داگرت، ئاوها دانەنیشتن، وتی سەیدیش سەلامی کردی دانیشن، وتی دانانیشین، ئێمە لەلایەن حکوومەتی بەریتانیای عوزماوە هاتینە، سوپاسی تو ئەکەین ئەو چاکەی تو لەگەڵ ئێمەتا کرد سەرەڕای خراپەی ئێمە و غەڵەتی ئێمە ئێمە زۆر قەرزاری توین هاتمە دوسێ خەڵاتم بۆت هێناوە چیش ئەمرەکەی چیت تەوێ حکوومەتی بەریتانیا حازرە سید ئەحمەد وتی دانیشن دانیشن ئێوە وتی من پێم ئەڵێن سید لەقەبێک لۆرد لەقەبەکەی ترشی سەیارە و هەنێ تر خەڵات و لیرە وتی ئەمانەم هیچی ناتەوێ من خوا بەش خۆمی داوە و دێهاتم هەیە و سید ئەحمەد خانەقام پێ ئەڵێن بەڵام یەک شتێک هەیە ئێوە دائیما شت وەرەگرن لە خەڵک ئەمە خانەقایە هەژار تێتە ئێرە ئینجا ئەم خانەقایە لێرەیە مسفق قەوسێکم بدەرێ مامۆستا مەلا عەلی فەتحوڵا کە یەکێکە لە عالیمە بەرزەکانی کەرکوک خوا عەفوی کا سوێنی خوارد بە چاوی خۆم دیمە ئەوە ماڵ خانەقایە لەو بەرەوە فەرمووی نەوەت لە کاتی گرانیە نان نەبووە بخۆن هەموو کەس هاتە کورد عەرەب تورکمان حەتا جوولەکە هەبووە وەختە هاتنە لێرە نانیان خواردە مامۆستا فەرمووی 90 سینیم دی بە پڵاو و گۆشتەوە دەرچوو لە حەوشەکەی ماڵ سەیدەوە هات ناو خانەقا تەوزیعیان نەکرد و خەڵک نانی خوارد بەڵێ ئەمە ئاوها ئەنجا لێرەیە وتی ئێمە هاتینە سید مەمنونت بین وتی واللهی مەمنون خۆتان مەمنون بن من قەیناکە من بەڵام یەک شتێکم ئەوێ ئێرە خانەقایە خەڵک تێ باستان ئەکا جنێوتان پێ ئەدا ئێوەیش ئەرێی دابەت الارضن ئەگەر هەوا بە پارە بوایە بەخوا بە هەوا بە پارە ئەتاندا پێمان بەڵام خوا ڕەحمی کردە خۆر و هەوا هین خوایە ناتوان سەیتەر بکەنە سریا یەک شتێکە لێرە خەڵک قسە ئەکا جوێن ئەدا ئەرێ ئینگلیز وایە وایە ئەوانەیە ئێوە نەیگرن لێمان و تەقریرمان لەسەر بنووسن ئەمە لە جەژنا ئەم حادیسەیە بووە مناسبەکە جەژنە و مناسبەکە خانەقایشە مناسبەکە سوڵحە کە جەنابت باسم سێهینەت کرد. بەڵێ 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 دەستت خۆش بێ خوای گەورە پایەدار و پاداشتت بداتەوە ان شاء اللە هەر ساغ و سەلامەت بی و ان شاء اللە بمێنی بۆ ئەم شارە خۆشەویستە. مامۆستا سەید محەممەد دووبارە گەڕێمەوە خزمەتی جەنابت شتێکی کەمان پێشکەش کە بە مناسەبەی ئەم جەژنە. فیراقت ماتی کردم دڵ و هەناوی کوشتم. کزی کرد دەرد و چاوم ئەشکی زۆری پێڕشتم پیر و لاوازی کردم شکاندی ئەژنۆ و پشتم وەکو سەوبان حەبیبم خەبی دووری بەهەشتم. هەر شەوێ کە ئەخەوم بە ئاواتم بتبینم قوربانت بم سەروەرم پێشەوای دونیا و دینم دەمێکە چاوەڕوانم بێ ئارام و ئەوینم بە فیدا یەک نیگات بێ سەروەت و ڕوح و ژینم ئەڵڵا ئەی پێغامبەرانکەم ئەی ڕۆحی ڕاوان دابەزی بۆت لای خوا ئایاتی قورئان هەر کەس شوێن کەوتوت بێ نابێ پەشیمان هەر کەس شوێن کەوتوت بێ نابێ پەشیمان نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان پیرۆزی ئەو تاجە لەسەر من ئەڵڵا ئەڵڵا نابێ وێنەی موحەممەد اللە بە قوربانی دەستت بم دەستت بێنە بەڕومدا بەخوا زۆر پەرێشانم دەست منێ بەڕومدا با ئەمڕۆم ڕۆشن بێ تۆزێک بێنە لەو تۆزە. ڕووی دیداری نییە ڕووم لە ڕووم نایە لە ڕوومدا تەنها جارێ بتبینم. کافیە بۆ حەیاتم هەرچەند بەلاشە دوورم بەڵام بەدڵ لەلاتم یا حەبیب اللە ئازیزم دەستم بگرە ئەگەر ئەمجارە هاتم خۆشحاڵم لە شارەکەت لەلای تۆ بێ مەماتم جوبەی پیرۆزی تۆ لەلای هاواڵان ئایان شۆری ئاویان ئاکرد بە دەرمان شیفایان بۆ ئاهات بە ئەمری یەزدان شیفایان بۆ ئاهات بە ئەمری یەزدان نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان نالی پیرۆزی ئەو تاجە لە سەر من ئەڵڵا ئەڵڵا. نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان نالی پیرۆزی ئەو تاجە لە سەر من. تامەزرۆی دیداری تۆم دێوانە و پەرێشانم ئازیزتر لە گشت کەسم زیاتر لە ڕوح و گیانم گیان موحەممەد ئەناڵێ گڵپەی دڵم جاریە ئەشکی چاوم کەی بکەم بۆنی ڕەوزا بشکێ ئازار و ژانم ئەڵڵا چەند خۆشە شاری مەدینە بۆن خۆش و پاک و جوان و شیرینە ئەگەر ئەتەوێ خۆشی بچێژی بڕۆ مەرقەد و ڕەوزە ببینە لا دووری ڕەوزاکەت گەلێ بێ حاڵم ئاخ و دڵ ئەسووتێ هەر لە خەیاڵم ئەڵڵا ئەڵڵا هەمیشە لە گریان و ناڵە ناڵم هەمیشە لە گریان و ناڵە ناڵم نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان نەعلی پیرۆزی ئەو تاجە لەسەر اللە اللە نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان نەعلی پیرۆزی ئەو تاجە لەسەر اللە اللە بۆنی تۆ خۆشترە لە میسک و عەنبەر بە کوێدا تێپەڕ ئەبووی ئەبوو موعەتەر دەم و چاوت زۆر جوان وەک مانگ مونەوەر دەم و چاوت زۆر جوان وەک مانگ مونەوەر نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان نالی پیرۆزی ئەو تاجە لەسەر ئەڵڵا ئەڵڵا نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان نالی پیرۆزی ئەو تاجە لەسەر یا حەبیبی بەرد لەناو دەستی تۆ ئەیکرد تەسبیحات گوێیان لێ ئەبوو ئەوانەی حازر بوون لالەت ئەڵا مەقامی تۆ بەرزە نایەوێ ئیسبات مەقامی تۆ بەرزە نایەوێ ئیسبات نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان نالی پیرۆزی ئەو تاجە لەسەرمان ئەڵڵا ئەڵڵا نابێ وێنەی موحەممەد لە هەموو جیهان نالی پیرۆزی ئەو تاجە لەسەرمان. دەستان خۆش بێ بەخێر بێنەوە هاوڕێیانیشمان هەر دەستیان خۆش بێ و لەشیان ساغ بێ انشاءاللە. کا خالید جەنابت باست کرد کە. کۆمەڵێک شعرت ئامادە کردو لەوانە لە دیوانی سابری. بەڵێ. نازانم کە تەلەفۆنم بۆ کردی بۆ ئامادەبوون بۆ ئەم بەرنمەیە شعرێکی جەژنانەت پێ وتم نازانم شعرەکە بوونی هەیە یان خۆت ڕێکت خست لە تەلەفۆنەکەیە؟ بوونی هەیە هەیەتی؟ ئێ دەبوومان بڵێ. کاتی بەهارە. بەڵێ. جەژن و تەرەب و شادییە ئەیامی بەهارە. وادەی گوڵ و بادەی مڵ و ناڵینی هوزارە. تا مەدی نەزەر سەبزە و گوڵزارە سەراسەر. نوورینی موعەتەر بە ڕوخ و زوڵفی نیگارە. ئەحباب هەموو جەمعە لە بن سێبەری دارە. سەحرایە، تەماشایە لە بۆ جۆی و کەنارە. مەعشووق بە کامی دڵە المنە للە. خەسرەو کە ئەڵێن نەیبوو ئەم بۆس و کەنارە. عاشق دڵی وەک مەجمەرە پڕ ئاگر و پشکۆ. مەجنوون سیفەت و بێ خەبەر و سەبر و قەرارە. ساقی وەرە ئاوێ بەسەر ئەم ئاگرەدا کە. ڕووحم بە فیدای گەردوشی ئەو چاوە خومارە. ڕیشەی دڵ و جەرگم بە غەم و غەمزە بە جارێ. دەرهاتووە بۆم تێکە شەرابێکی دووبارە. ئەو شەرابانە مەبەستی زیاتر شەرابی عیرفانە. جوان. لەو ئاوە کە تریاکە ئەبا زەهری غەمی دڵ، لەو ئاوە کەوا مەسقەلی ئەکدار و غوبارە، لە کۆتایی ئاڵێ مشتێکە نموونەی غەمی دڵ دێنمە دەفتەر، وەرنە غەمی سابر بە عەمار و بە تەغارە. اللە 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 یاخوا دەستت خۆش بێت تەواو بوو. شعرێ تریش هەیە گەر حەزتان لێیە بیخوێنم. جا چۆن حەزمان لێ نییە بێ قەزابی فەرموو. ئەڵێ دەشتی سینە. لە دەشتی سینە هەڵگیرسا بڵێسەی ئاگری جاران. عیلاجێ، ئاوێ، تەدبیرێ لە ڕێی پێغەمبەران، یاران. ئەگەر تەعویزی دەرمانە، ئەگەر تەدبیری لوقمانە. پەیا کەن گورج و ئازانە لە دەشت و شار و عەتاران. لە تاوی ئاگری دووری بە غایەت دڵ پەرێشانم. خودایە زوو بنێری تۆ حەکیمی دەردی بێ دەرمان. شەرارەی ئاگری کوورەی دەروون نەکوژایەوە ئەسڵەن. کە فرمێسکم بە دەشتی سینەدا ئەڕژێ وەکوو باران. لە تاوی ئاگری دووری سەبووری دڵ نەما ڕەبی سەبەب سازی بکەی هەر تۆ حەکیمی دەردی بیماران عەجایب ئاگری سینە بە فرمێسکم نەبوو ساکین کە سابیر سەیلی ئەشکی وا ئەبارێنێ وەکوو باران. ماشاءاللە ماشاءاللە یاخوا بەخێر بیتەوە دەست و چاوت خۆش بێ. مامۆستا سیروان ئەم مزگەوتە بڵێن خانەقای سید ئەحمد خوا دەرەجاتی عالیکە ئینشاءله وەکو فەرز و نوێژ و واجباتی تیا ئەدا ئەکرێ لە ئێستەیە چونکە ئەوە نێ من بزانم ماوەیەک پێش ئێستا بەهۆی حاڵەتی تەقینەوە و کۆمەڵێک وەزعی نەخوازراوی ئەمنی ئەم مزگەوتە وەستا بوو لە ئەوەی کە مەراسیم ئەدا بکە و ئەنجامی بدا ئێستا الحمدللە ئیقبالی هەیە بڵین. جا پێش پرسیاری وەڵامی پرسیارەکەی بەڕێزت بدەمەوە دەمەوێت لەسەر جێژنە و لەبارەی جێژنەوە. عەفو فەرموو. دیارە حاجی تۆفیق پیرەمێردی شاعیر زۆر پەیوەندی لەگەڵ سەید ئەحمەدی خانەقایە خۆش بووە بۆ خۆی دەفەرموێ ساڵی سێ ڕۆژ بە تایبەتی هاتمە کەرکوک و لە خزمەتی سەید ئەحمەد دەمامەوە. لە هەمان کاتا باسی یاخود وەسفی جێژنەمان بۆ کا لەم خانەقایە چۆن بووە. پیرەمێرد دەفەرموێ، بە هەفتە و بە دەڕۆ شاعیرانی هەر چوار پارچەی کوردستان دەهاتنە خانەقا، ئەلێرە دەمانەوە. شەوان کۆڕ و کۆبنەوەیان ئەگێڕا بە شیعر و بە مەقام و حەتا بلۆر لێدەر، شمشاڵژەن دەهاتن. لە چوار پارچەی کوردستانەوە لێرە ئەمانەوە جێژنان بەسەر ئەبرد لێرە. لەم شوێنە؟ بەڵێ ئەوە لەبارەی جێژنەوە. سەبارەت بە وەڵامی پرسیارەکەی جەنابت، بەڵێ تا ماوەیەک لێرە ئەم خانەقایە بەهۆی ئەو تەقینەوەی کە ڕووی دا لێرە لە بەردەمی ئیتساڵات بەهۆی ئەوەوە داڕووخا و داخرا. بۆ ماوەی پێنج مانگە بێ چوار مانگ بۆ پێنج مانگە بێ ئێستا کراوەتەوە فەرزەکانی تیا هەیە بەڵام نوێژ و جومعەی تیا نییە. بەڵێ ئەویش بە حوکمی ئەوەی مەنتیقەکە پیشەسازییە تا ڕادەیەک هۆکارەکەی ئەوەیە کە زیاتر دوکانداری لێ تا ئەوەی خەڵکی نیشتەجێ بوون. بەڵێ سەکەنی زۆر کەمە. جوهد و ئەوەی کە کەوتووەتەوە کار الحمدللە مزگەوتەکە و پێداویستەکانی بۆ دابین کراوە لەلایەن خەڵک و خەڵکەوە کرا یان وەقفەوە کراوە؟ بەڵێ وەڵا ئەوقاف دەوری باڵای هەبووە لە ئاوەدانکردنەوەی مزگەوتی خانەقا و بەردەوام لەسەر خەتە بەڕێز کاک حاجی ئەحمەد سوپاسی دەکەین بە هیواین زیاتر هیمەت بکا و دەستپێشخەری زیاتر بکا بۆ ئەم خانەقایە بۆی زیاتر ئاوەدان ببێتەوە خەلکی ڕووی تێ بکا و هەروەها خێرۆمەندیش دەستی خۆیان هەبووە و لەو کارەیا دەستی باڵیان هەبووە. بەڵێ دەستان خۆش بێ خوای گەورە پاداشتی خێرتان بداتەوە و ئێوەش ماندوو نەبن هیوای ساغی و تەندروستی باشتان بۆ خوازین ان شاء الله. مامۆستا شێخ حسین ئەگەڕێمەوە خزمەتی جەنابت. زمانی زوو من بیرمە بڵێین کاتێ تازە چاومان لە دنیایا کردەوە و کۆمەڵە شتمان ئەفامی جەنابت پێشنوێژ وتارخوێنی مزگەوتێک بووی لە گەڕەکەکەی ئێمە مزگەوتی سەی نورەدین چەند ساڵ لەو مزگەوتە بووی؟ مایکەکە نزیکەرە و با گوێمان لێ نزیکەی 23 ساڵ لەو مزگەوتە بوو مزگەوتی سەید نورەدین بەێ باشە لەو مزگەوتە تەبعەن ئێستا نۆژەن کراوەتەوە مزگەوتەکە تازە کراوەتەوە هەر ناچی بۆ ئەوێ ئێستا ناش؟ بەرێ وەڵا ئەچم هەر یانی چەند فەرزێک ئەچم لە ڕۆژێک. خەڵکی ئەو گەڕەکە زۆریان خۆشەوێی وەنیە؟ وەڵا ئیتر چاکی خۆیانە من خزمەتیانم کردووە. خوای گەورە لەشت ساغ کا و تەندروست باش. وازم لێ نایەنن هەر ئەرێن گەرە بێیت و سەرمان لێ دەیت و ئا ئەوانە ئەوە لوتفت هەیە. پێمان خۆش جەنابتیش لەوێ بووی. بەڵێ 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 من لە خزمەتی ئێوەیە کۆمەڵێک ئاداب و داب و نەریت فێر بووین الحمدللە کە هەمیشە شانازیتان پێوەکەین وەک لە سەرەتای بەرنامەکەش ئاماژەم پێکرد شعرێکی خۆش شتێکمان بۆ بخوێنەرەوە کە ئاسوودەیمان پێ ببەخشێ چیت ئەزبەرە؟ شعرێکی خۆش وەڵا واللهی ئێمە لێرەیە شعری باپیرم سابیری ئەوە شا شعرێتی تقریبن کە جوابی بۆ ئەنێرن دەسشی ناڕوا حاڵەتی زەعیف ئەبێ لە دەشت ئەبێ لە کوێرە دێیەکا پێویستی ئەبێ ئەیکەن بە متەرجیم لە لای ئینگلیز کە ئینگلیز هات ئەم وڵاتەی داگیر کرد بەڵێ. جا تەبعەن ئەمانەی کە چوون مکافحەی ئینگلیزیان کرد شێخ مەحمود بوو سەید ئەحمەد خانەقا بوو شێخ ساڵحی باپیرم بوو شێخ قاهر وەسمان لەکە بوو گەلێک کەس لە وڵاتی ئێمەوە لە کەرکوک و ئەوانەوە ناویان زۆرە ئیستا کاتی ئەوە نییە بەڵام ئەم شێخ نەجمەدینە نەچوو ئەو وەختە ئیشتیراک ئەوەی نەکرد بەڵام دایان نا بە متەرجیم بێت لە موسڵ بە ڕاتبێکی یەعنی موغری زۆر زۆر بۆ ئەوساکە وەکو تەشبیه نەبێ بڵێم ئەم بەرلەمانانەی ئیسە زیاتریش بەڵام سابیری چی جوابی دایەوە؟ وەڵی با عاجز وەڵا ڕاستەکە قەول لەدەن و ئەوە ڕاستەکە ئەوەنە قەول لەدەن ئەوەنە پارە وەرەگرن دوایی خەڵکیان بیر نامێنێ ها. ئەنجا جوابی وا ئەداتەوە. باش. ئەرێ ئەرێن وەرە تو دامەزراوی و بەوەنە پارە و بە مەرتەب و بە هین و مناڵەکان دەچنە مەکتەب و خۆت ئەوە ئەبی و ئەویش ئەرێ کڕاوی سەردراوی خۆم بە تاجی پادشا نادەم. جوانە. کەلاوەی دووکەڵاوی خۆم بە قەسر و گەنجی شا نادەم. ئەڵڵا ئەڵڵا. کەلاوی خۆی بە دەستی خۆی کەلاوی خۆم بە دەستی خۆی گوڵاوم لێ بپەرژێنێ ئیتر حاشا وکلا دەست لە داوێنی سەبا نادەم. بە خوێنی جیفە بەرگی زاهیدی ئالوودە کەم شێتم بە تەوفیقی خودا دینم بە دوو نان و عەبا نادەم. دوو نان دوو مەعنای هەیە لێرە. دوو نان یەعنی نانی دنیایی و پارە و مەنسەب یان دوو نان دەنیەکان جەمعی دەنی. دینم بەوە نادەم. لە کۆتایی ئەڵێ کلیلی سابیری قاپی هەموو مەقسوودی هەڵدەگرێ. یانی گەیەتە مرادێک بحمداللە بەدەست گرتوومە ڕەنجی خۆم بە با نادەم. باشە من زانیاریە تریش بدەم بە خەڵک خۆ تۆ دەنگیشت خۆشە وانە؟ نەوەڵا نا نا بۆ وانە دەنگەکەم نەماوە. ئاخر تۆ نابێ بە تۆ بە سەوتەوە شتێکمان بۆ بڵێ بە سەوتەوە. بەخوا باوە لەوە عەفوم کە ئەوە زوعەمای سەوت دانیشتە من لە کوێ ئەکەم. بەڵام قەی نا شیعر خوێندنەوە من و مامۆستا خالید یعنی یاخوا بەخێر بێن. نوکتە ئەپرسی تاریخ ئەم شارە ئەپرسی من 20 و یعنی 18 ساڵ 19 ساڵ لە ئیسگەی کوردی هینم هەبوو بەرنامەی ئاین و کۆمەڵ 19 ساڵ لە ئیزاعە کوردیەکەوە. بەڵێ ڕۆژێک کاغەزێکم بۆ هات ئینجا کاغەزمان بۆ هات لە خزمەت مامۆستا مەلا عومەر دیبەگەی بووین ئەو ڕئیس مامۆستاکان بوو ئیتر ئەمە پێنج شەش کەسێ بووین بەڵێ. ئەیوب دەرباس بوو کێ بوو زۆر بووین ئەوانە کاغەزێکم بۆ هات باسی ئەم شار کەرکووکە کە تاریخی وا بووە و بخوێنرێتەوە ئەوانە ئێمە نەمانەتوانی مامۆستا بەرامەی ئاینیە نەمان وێرا وەڵا بەڕاست ئەم کەرکووکە جگە لە ناوی کەرکووک ناوی تری هەیە مامۆستا شێخ حسین؟ وەڵڵاهی وەکوو مەشهوورە کارخسلۆخ، کارخینا، چی ئارەبخایشی پێ ئەڵێن، ئارەبخا بەڵێ بەڵێ ئارەبخایشی پێ ئەڵێن. بەڵێ یەکێکی تریش ئەڵێ کار کۆک کە هاتنە ئەم قەڵایان کردووە بەڵێ. کارێ زۆر کۆک بوو ئەوانە وتیان ئەمە کارێ کۆکە ئاراء زۆرە لەوێ ئەمە موئەریخەکانمان عەبدولڕەزاق حەسەنی و مەلا جەمیل ڕۆژبەیانی و نووسەرەکانی کەرکووک و ئەمانە ڕەئی زۆرە مامۆستا ناوێکی تەواو نییە کە بڵێین وەها. جوان. بەڵێ بەڵێ ناوەکان پێی سەردەمەکان. بەڵێ خوای گەورە لەشتان ساغ کا ئیشەڵا زیهن و زاکیرەتان هەروا بە ئاوەدانی بمێنێتەوە. ان شاء الله. هەر ساغ بن. مامۆستا سەید محەممەد بەرهەمێکی کەمان پێشکەش کە ماشەڵا وەک مامۆستا شێخ حسێن فەرمووی دەنگت خۆشە جا بۆیە پێمان خۆشە ئێمەش گوێمان لە دەنگت بێ ئەمە بێتە دوا بەرهەمی جەنابت و ئیشاڵا دوای ئەوە کۆمەڵە قسەی تر ئەکەین و دێینە کۆتایی ئەڵقەکەمان ان شاء اللە. جارێیان با گەشت بکەین بۆ مەدینە. سەراپا ئەم دڵە مەشق و ئەوینە لە بۆ دیداری سەرداری مەدینە. تخوا بادی سەبا بێنە هەواڵێ لە بۆ غەمگین دڵێ ئاشوفتە حاڵێ. کە بەڵکو زامی کە بەڵکو زامی ناسۆرم دەواکە لە ماڵی حاڵی ناجۆرم ڕەهاکە درەختی بەختی عومرم چاوەڕێیە نەخۆش و دەردەدار و نیشتەجێیە. مەگەر ئاوی حەیاتی دیتنی ئەو لە دوولابا هەناسەی زوڵمەتی شەو بە ئاواتم شەوێ بێت و ئەوینم بەدی بێت و جەماڵی ئەو ببینم یا حەبیب اللە. خودایە گەرچی لایەق نیم بەڵام تۆ بڕێژە ڕەحمەتت با بێ لەسەر خۆ دڵی وێرانە ماڵم ئاوەدان کە بە هاتنی ئەو دڵەی من شادمان کە ڕێبەر باتە گیانم تاکو ماوێ بڕژێ گوڵ بدە ئەسری چاوم. مەدینە گیان مەدینە شارەکەی پێغەمبەر شارەکەی پێغەمبەر بە تۆ ئاوەدانە تاوەکو ئاخیر زەمان تاوەکو ئاخیر زەمان لەبەرچینە مەدینە ئەو شارە چەند شیرینە. ئەو شارە چەند شیرینە جێ عیلمە و جێگای دینە جێی گەورەی مورسەلینە سەرداری سەرزەمینە. ماشەڵڵا چەند خۆشە بۆنی مەرقە پێغەمبەر بۆنی مەرقە پێغەمبەر گەلێ خۆشتر لە ڕەیحان هەروا لامیسک و عەنبەر هەروا لامیسک و عەنبەر لەبەر چینە مەدینە ئەو شارە چەند شیرینە ئەو شارە چەند شیرینە جێ عیلمە و جێگای دینە جێی گەورەی مورسەلینە. و جێگای دینە، جێی گەورەی مورسەلینە، سەرداری سەرزەمینە. دەمێ ساڵە من بە حەسرەت ئێرەم، نەمردم گەیشتمە مانگ و ئەستێرەم. قوربانی قوبە و میحرابی ماڵێ، داوام لە خوایە بێ مەجاڵێ. ئەو شەو هەیوانێ جێی مریدانە، هەرکێ دەبینی چاو بگریانە. وتیان ببینە ڕەوزە و مەدینە، تیماری دەرد و زاغ و برینە. یا رسول الله سلام یا حبیب الله سلام گەر قبوڵێ بکەی خادم دەرگاتێ. مەدینە خۆشە بەهەشتی خوایە، مەدینە خۆشە بەهەشتی خوایە، جێگا و ئارامگای ڕەسوول اللەیە، جێگا و ئارامگای ڕەسوول اللەیە. ساڵان ئەی ساڵە ئاواتم تۆیە، ساڵان ئەی ساڵە ئاواتم تۆیە. قوربای دارونێ دیداری تۆیە. مەدینە خۆشە بەهەشتی خوایە، مەدینە خۆشە بەهەشتی خوایە، جێگا و ئارامگای ڕەسوول اللەیە، جێگا و ئارامگای ڕەسوول اللەیە. یا رسول الله شەیدای دیدارم، یا حبیب الله شەیدای دیدارم. ئەمانەتداری کوردی هەژارم. مەدینە خۆشە بەهەشتی خوایە، مەدینە خۆشە بەهەشتی خوایە، جێگا و ئارامگای ڕەسوول اللەیە، جێگا و ئارامگای ڕەسوول اللەیە. خوای گەورە لێتان وەرگرێ، بەخێر بێنەوە سەر سەر و سەرچاوان. کاک خالی گیان کاتمان بەرەو تەوابوون ئەچێ، لە کۆتاییە پێم خۆشە هەم دواوتەی جەنابت هەم دوا بەرهەمی جەنابت شتێکمان پێشکەش کەی. دەستان خۆش بێ ئەوە شتێک کەوتەوە بیرم. بەڵێ. مامۆستا سیروان خاوەنی کتێبی خانەقای سەید ئەحمەدە لە ئامێزی مێژوودا. ماشاءاللە ماشاءاللە. ئەو کتێبەیە. ماشاءاللە مامۆستا خۆی بەڵێ خۆی نووسیوێتی. لەوانەیە 5 ساڵە خەریکی تۆژینەوەی ئەو کتێبە بوو. جا مامۆستا شێخ حسین ئەگەر عەزێت بکێشن. یادەوەریەکی شێخ ڕەزای تاڵەبانی تیایە حەزەکەم بۆتانی بخوێنمەوە. وەڵا ئێمەش پێمان خۆشە. بەڵێ بینەرانی بەڕێز ئەم کتێبە جەنابی مامۆستا سیروان سەرگەڵۆیی نووسیوێتێوە لەسەر خانەقای سەید ئەحمەد لە ئامێزی مێژوودا. هیوای سەرکەوتنی بۆ ئەخوازین، خوای گەورە پایەداری کا لەشی ساغ کا ان شاء اللە. سەرکەوتوو بن مامۆستا گیان. شێخ ڕەزای تاڵەبانی بە ڕەحمەت بێ هاوڕێی مام سەید ئەحمەد بووە. بەڵێ. دایمەن ئەم شوێنە شوێنی شاعیران و ئەدەب دۆستان و ئەمانە بووە. جا سەید ئەحمەد برایەکی هەبوو ناوی شێخ عومەر بووە. دوو برا بوونە. شێخ ڕەزا هاتۆتە ژوورەوە سەلامی داوە بە سەی عومەر بە ساردی بە ساردی جوابی داوەتەوە. ئیتر سەید ئەحمەد پێی وتووە ڕەزا عومەر برامت بینی؟ وتی عومەرم دی، ئەگەر ئەو عومەرە وەک ئەم عومەرە وابێ گەردنی شیعە سەد جار ئازا بێ. لە کۆتاییا دەستخۆشیتان لێکەین و دەستی جەنابیشت خۆش بێ یاخوا هەموو ساتێکمان هەر جەژن بێ و خوا تاعەتمان قبوڵ بکا و ئامین یا ڕەبی ان شاء اللە ڕۆژ و نوێژ و ڕۆ دوعامان دەستی ئێوەش هەر خۆش بێ و هەر ساغ و سەلامەت بن و خۆشەویستن. هیوای سەرکەوتنتان بۆ خوازی. مامۆستا شێخ حسین کۆتا پەیامی جەنابت و جەژنە پیرۆزەی جەنابت بۆ خەڵک و بۆ کوردستان و بۆ ئەوەی کە لە سلێمانی و لە هەولێر و لە دهۆک و. لە تەواوی ناوچەکانی ئەم کوردستانە ئەتبینێ ئێستا. مایکەکەت. حەتمەن ڕۆژهەڵاتی خۆشەویستمان. وەڵڵاهی ئێمە مامۆستا کە خوای تبارک و تعالی ان اللە لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم ئێمە كنا فطغینا ئێمە طغیانمان کرد خراپ بووین لەبەر ئەوە خوای تبارک و تعالی بەعزێ شتی هێنایە ڕێگامان من تکام وایە لە هەموو میللەتەکەمان لە هەموو خەڵکی ئێمە بە تەواوەتی ڕێگەی خوا بگرین، ڕەوشتی چاک، ڕێگەی موسوڵمانانە، ڕێگەیەک بێ کەوا هیچ تانە و تەشەنێکمان لێ نەدەن، ئەویش ئەم ڕێگە چاکەیە، برایەتی، خۆشەویستی، یەعنی تەبایی لە ناو خۆمانا، بۆیە ئەم جەژنەی زیاتر جەژنە پیرۆزەتان لێ ئەکەین و جەژنە پیرۆزە لە هەموو موسوڵمانی عام بە گشتی هەموو وڵات، ئەنجا تایبەتی وڵاتی خۆمان، تایبەتیتریش ئەم کوردستانە. ڕجامان وایە لە خزمەتیانا یەکگرتن، تەبایی، برایی، خۆشەویستی، لا تحاسدوا ولا تباغضوا ولا تناجشوا حەدیسەکەی پێغەمبەر بێنینە ناوەوە، باوەڕ بکە باشترین دەستکەوتمان ئەبێ، سەرکەوت سەرکەوتوو ئەبین و پێشکەوتوویش ئەبین لە هەموو ژین و وڵاتمانا، ئینجا داوامان لە خوا ئەوەیە و داوامانیش لە میللەتەکەمان ئەمەیە چاوپۆشی و دڵفراوانی و یەکگرتنمان تیابێ زیاتر، بۆیە. کۆتا وشەم ئەمەیە کە خوا یارمەتیمان بدا و خۆمانیش حەول بدەین گەرە بە هەردوو تەرەف بێ بە ئەوانە بەڵێ. دەستان خۆش بێ زۆر سوپاستانەکەین ماڵتان ئاوا بێ سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ بەدەممانەوە هاتن و لە بەرنمەکەمان بەشدار بوون مامۆستا شێخ حسین جەنابی مامۆستا سیروان جەنابیشت دوا پەیامت هەروەها جەژنە پیرۆزەی خۆت بگەیەنە و ئینجا من با ئەم شعرەی سابری تر بۆ بڵێم موسڵمانان لە ڕێگەی شەرع و دین دووری و بەری تا کەی حەیا و شەرمێ بکەن دووری خودا و پێغەمبەری تا کەی لە شاری عوشرەتا مەستی لە بازاڕی تەمەع چوستی لە خانەی تاعەتا سستی میسالی سەرسەری تا کەی ئەمە ئەڕوا ئەمە لەسەر ئێمە تەتبیقە بێ ئینجا زۆرە ئەوەی تێ ئەگات تێ ئەگات نەوەش تێ ناگا ئینشاءاللە هەر تێ ئەگات بڵێنە مامۆستا سیروان. فەرموو مامۆستا سیروان گیان. بەڵێ وەڵا لە کۆتاییا من بەخێرهاتنی بەڕێزتان دەکەم کە ئەرکتان کێشا و تەشریفتان هاورد لەو ڕێگا دوورەوە بەخێر بێن سەر سەر و سەرچاوەمان دیارە شاری کەرکوک ئیستا ئارامە و وەزعەکەی زۆر باشە و برایەتی و ئاشتی بەرپا بووە لە شاری کەرکوک لە دێر زەمانەوە بە هیواین ئەوە بەردەوامی هەبێ و ئینشاءاللە بە جهودی هەموو لایەک و کەسایەتی و پیاوچاکان ئینشاءاللە بەردەوامی ئەبێ و جەژنە پیرۆزەی خۆم لە هەموو لایەک دەکەم و زۆر بەخێر بێن دەستان سەرچاو. خۆش بێ زۆر سوپاست دەکەین جەنابی مامۆستا ئەگەر مایکەکە ئاوا بڕواتەوە کاک سەی پشتیوان جەنابیشت دواوتەی جەنابت و جەژنە پیرۆزت بگەیەنە. سوپاس وەڵا من لە کۆتاییا ئەمەوێ قسەیە بکەم لە خزمەتی فەرموو. مامۆستایان و ئامادەبووانە. بەڵێ. بەڕاستی ئەگەر بێت و ئاوڕێ بدەینەوە بە مێژووە مرۆڤ ئەوەی کە شانازی پێوە بکا ئەوەیە کە خاوەنی زانست و خاوەنی عیلم و عیرفان بووبێت. میللەتی کوردیش وەکو میللەتانی باقی میللەتانی تر من فترەیەک بە حوکمی ئەوەی لە بەغدا بووم لە خزمەتی چەندین مامۆستای بەڕێزا بووم گەڕاوم شوێنێک نابینم لەو شاری بەغدایە کە بەغدا شارێکی زۆر زۆر دێرینە کە کاتی خۆی ناوی دارالسلام بوو کە ئەبو جەعفەری مەنسوور بنیادی ناوە ئەو شارە بەڵێ ئللا ئاسار و شوێنەواری زانایانی کوردی تایە بەڕاستی وەکو میلەتی کورد جێی شانازیە ئێمە کە هەمیشە دەست بگرین بە زانستەوە هەمیشە مناڵەکانمان ڕۆڵەکانمان هانی خوێندن و خوێندەواری بدەین ئەوە کۆتا قسەی منە و جارێکی تریش دووبارە ئەڵێم یاخوا بەخێر بێن سەر چاوەکانم. هەر ساغ بیت. بەخێر بێن ئێوەش سەرچاو هاتن بەخێر بێن یاخوا. ماڵی ئێوەش ئاوا بێ سوپاس بۆ ئامادەبوونتان وەکو میوانی مشەڕەفی بەرنامە. مامۆستا سەید جەنابیشت دوا وتت هەروەها دوا جەژنە پیرۆزەت ئەگەر بە کورتیش زۆر بە کورتی شتێکمان پێشکەش کەی هەر مەمنونیم. بە هیوای ئەوەم ان شاء اللە جەماوەری خەڵکی کوردستان کەممان بە زۆر بزانن و ان شاء اللە خوا بیان پارێزێ لە هەموو محنەت و قەزا و بەڵایەکی خراپ یا رب العالمین. ئامین یا ربی ان شاء اللە بە کورتی شتێکمان پێشکەش کەی زۆر بە کورتی مەمنون نەبین بەڵام زۆر نەخەین. ئەی قاب قوسینت مقام. ئەی خەڵعەتێت وەسفی کەلام. کوردی زمانم صبح و شام هەردەم بەر ئایەت صەلەوات. ئەی سەروەری سەر ڕووی زەمین ئەی مایەی دونیا و دین ئەی یاوەرت ڕوح لەمین بەر تۆم هەزارە سەلەوات. ئەی پادشای عالی جاه ئەی ساحبی تاج و وڵام ئەی مەهبەلی ئەی مەهبەتی وەحی ئیلاه هەردەم بەڕایەت سەلەوات فەرموو گشت بڵێن یەک سات. لا اله الا اللە. فەرموو گشت بڵێن یەک سات. لا اله الا اللە. بۆ ناو دەروون دەرمانە ئاوەی کە موسوڵمانە بۆ ناو دەروون دەرمانە ئەوەی کە موسوڵمانە دەفارمێتەو قورئانە. لا اله الا اللە. دەفارمێتەو قورئانە. لا اله الا اللە سالت لە سەر پێغەمبەر هەمە ئال و بەیتی سەروەر. سالت لە سەر پێغەمبەر هەمە ئال و بەیتی سەروەر. فەرموو گشت بێڵێن یەکسەر. لا اله الا اللە. فەرموو گشت بێڵێن یەکسەر. بەڕێزان بینەرانی خۆشەویست بەم شێوەیە هاتینە کۆتایی جەژنە پیرۆزەی ئەمڕۆ. هیوای سەرکەوتنتان بۆ خوازین کۆتایەکەی بەم بابەتە ئەهێنین لەلایەن جەنابی کاک سەیدەوە کە لا ئیلاهە ئیلا اللەیە. لە دونیا تا وەلا بێ دڵ مەشغول ذکر اللە بێ لە دونیا تا وەلا بێ اللە ڕەحمەت دەبا بێ لا الە الا اللە. خودا ڕەحمەت دەبا بێ. لا الە الا اللە. سالت لە سەر پێغەمبەر هەمە ئال و بەیتی سەروەر. سالت لە سەر پێغەمبەر هەمە ئال و بەیتی سەروەر. فەرموو گشت بێڵن یەکسەر. لا الە الا اللە. فەرموو گشت بێڵن یەکسەر. لا الە الا اللە. لە میزانا گرانە بە قەی ئەرز و ئاسمانە. لە میزانا گرانە بە قەی ئەرز و ئاسمانە. کاکلەی دین و ئیمانە. لا الە الا اللە. کاکلەی دین و ئیمانە. لا الە الا اللە. سالت لە سەر پێغەمبەر هەمە ئال و بەیتی سەروەر. سالت لە سەر پێغەمبەر هەمە ئال و بەیتی سەروەر. فەرموو گشت بڵێن یەکسان لا الە الا اللە. فەرموو گشت بڵێن یەکسان لا الە الا اللە. ئەم ڕیستەیە ڕەحمەتە گەورەترین نیعمەتە. ئەم ڕیستەیە ڕەحمەتە گەورەترین نیعمەتە. فەرموون بیلێن فرسەتە. لا الە الا اللە. توخودا بیلێن فرسەتە. لا الە الا اللە. سالت لە سەر پێغەمبەر هەمە ئال و بەیتی سەروەر. سالت لە سەر پێغەمبەر هەمە ئال و بەیتی سەروەر. فەرموو گشت بێڵن یەکسان لا الە الا اللە. فەرموو گشت بێڵن یەکسان لا.